سلاوتان لێ بێ دۆستان لەم وانەیە باسی چۆنێتی کردنەوەی وایفای کۆمپیوتەرەکەین. واتە خەتەکەمان واتە کۆمپیوتەرەکەمان بە خەتێکەوە کۆنێکتە. ئێمەش کۆمپیوتەرەکەمانەکەین بە ڕاوتەرێک، واتە لە کۆمپیوتەرەکەمان وە شێریەکەینەوە. دووبارە لێرەیە کۆمپیوتەرەکەمان کۆنێکتە بە جیازێکەوە بە ڕاوتەرێکەوە. ئەتوانین مەوزوعی ئێمە هۆتسپۆتە. لێرەوە ئەتوانین هۆتسپۆتەکەمان ئۆن کەین و ئۆفی بکەینەوە. بەڵام ڕێگاکەی چۆنە؟ کلیشی ڕاستی لێیەکەین ئۆپن نێتوەرک ئان ئینتەرنێت سیتین. پاشانێنە سەر بەشی مۆبایل هۆتسپۆت. لێرەیە ئۆن و ئۆفیەکەین کە ئۆنمان کرد داگیرسێ وایفایەتە ناو مۆبایلەکەمانەوە بۆ ڕێگێ کە کوژانیشمانەوە کوژێتەوە وەکو ئەبێ ئێرە وایە کاتێک کە پەنجەمە پیانان داگیرسە یاکە کوژایەوە. لێرەیە بۆ دەستکاریکردنی ئیدیت دەکەین، بۆ نمونە ناوەکەیە گۆڕین بە هەر ناوێک بێت و یاخود ئەمەش پاسپۆرتەکەی بێت سەیڤ بکەین. لێرەیە ئەیکەینەوە devices connected صفر. ئەگەر ئێمە کۆنێکت بین پێوەی کۆنێکت بووی، بەڵێ ئەمە ناوی مۆبایلەکەی خۆمە کە پێوەی کۆنێکت بووە. و ئەگەر کۆنێکتەکەش داوەرینەوە پێوەی، پیشانی ئایا کە دیسکۆنێکت بووە. لێرە شاتوانین بیکوژنیە دایگسێنینەوە. سپاس.